لە سنووری ئیدارەی گەرمیاندا تەنیا یەک شێلتەری کاتی بوونی هەیە و لە ژێر ڕێنمایەکانی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و بەڕێوەبەرەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان کاروبارەکانی بەڕێوە دەبات بۆ ماوەی 72 کاتژمێر پێشوازی لە کەیسەکان دەکات چالەکوانێکی ژنانیش دەڵێت زۆرجار ئەو ژنانەی تووشی کێشە و گرف دەبن نەک بە 72 کاتژمێر هەندێک جار ناتوانرێ بە 72 مانگیش کێشەکانیان بۆ چارەسەر بکرێ بۆیە گەرمیان پێویستی با شێلتەرێکی هەمیشەیی هەیە بۆ ژنانی هەڕەشە لێکراو بۆەوەی چیتر نەبنە قوربانی ئێمە بە نسبەت گەرمیانەوە شەڵتەرەکە ئەتوانین بڵێین تا ڕادەیەکی باش تەختەی ئەو حاڵەتانەی کردووە و ئەتوانم بڵێم حاڵەتێکی وان نەبووە ئێمە دەست بە ڕوویانەوە بنێین یاوە خۆت وەرنەگیرێ یاخۆت کارەکانی ڕایی نەکرێ و بەدەم گیر و گرفت و بەدەم کێشەکانیانەوە نەچین حاڵەتی وامان نەبووە و بە نسبەت ئەوەی کە ماوەکەی کەمە بەڵێ داوەشمان کردووە بە یاداشت بە نووسراوی فەرمی ئاراستەی وەزارەتمان کردووە کە بۆمان درێژ بکرێتەوە هیچ نەبێ بکرێتە هەفتانە کە هەفتەیەک مێنێتەوە یاخود دەڕۆژ ئەو کەیسە بمێنێتەوە بۆی بتوانین لێرە زۆر جارکە ئێستا بەهۆی ئەم بایکۆت و دەوام نەکردنەوە یاخود لە ڕۆژانی پێنجشەمە هەینی کە کەیسێکمان بۆ دێ ئێمە ڕەنگە نەتوانین لە ماوەی ئەو سێ ڕۆژە لەگەڵ بەڕێزدا دۆرە کێشەکەی بۆ چارەسەر بکەین و بیگێڕینەوە ناو خێزانەکەی ژنانەی لێرە ڕوبەڕووی هەڕەشە بنەوە بەهۆی کێشە کۆمەڵایەتیەکانەوە هیچ ڕێگەیەکیان هیچ شوێنێک نەبێ کە ڕووی تێبکەن ئەوەشی کە هەیە شەڵتەرێکی داڵدەدانی 72 ساعتی هەیە لە گەرمیانە دیارە ژنێک کە ڕوبەڕووی هەڕەشە بێتەوە بە 72 ساعت ناتوانێت کێشەکەی چارەسەر بکرێت بەڵکو بە 72 ڕۆژ و ڕەنگە 72 مانگیش کێشەکان چارەسەر نەکرێن بۆیە گەرمیان پێویستی بە شەڵتەرێکی داڵدەدانی هەمیشەیە بۆ ژنانی هەڕەشە لێکراو چیتر نەبنە قوربانی و لەلایەن کەسوکاریانەوە نەکوژرێن بەڕێوەبەری بەڕێوەبەرەتی توند و تیژی دژباژنان لە گەرمیان باس لەوە دەکات 72 کاتژمێر بۆ چارەسەرکردنی ئەو کێشانەی ڕوبەڕووی ژنان دەبێتەوە زۆر کەمە و تیشی هەندێک جار بەهۆی کەمی کاتەوە ناچارین ئەو کەیسانە ڕەوانەی شێلتەری داڵدەدانی ژنان بکەین لە سلێمانی بەڕێوەبەرەتی بەرنگاربوونەوەی توند و تیژی دژبەژنانی گەرمیان شەڵتەرێک هەیە لە شاری کەلار دیارە ئەو شەڵتەرە بەپێی ڕێنمایەکانی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی بۆ ماوەی 72 ساعت پێشوازی لە کەیسەکات و دیارە زۆر بەمان ئەزانین کە ئەو کێشە و گیر و گرفتانە لە ماوەی 72 ساعت چارەسەر نابێ بۆیە ناچارە بین لە کاتی تەواوبوونی ئەوە هەندێک جار بە بڕیاری دادوەر نوێ ئەکرێتەوە و هەندێک جاریش ناچارە بین کەوا ڕەوانەی شەڵتەری سلێمانی بکەین لە هەرێمی کوردستاندا چوار شێلتەری داڵدەدانی ژنانی هەڕەشە لێکراو بوونی هەیە کە دوان لەو شێلتەرانەی پارێزگای سلێمانی و هەولێر هەمیشەیە و پارێزگای دووهۆک و ئیدارەی گەرمیان کاتیە ئەگەرچی بە پێی ئامارەکانی بەڕێوەبەرەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان با بەراورد بە ساڵی پار ڕێژەی توند و تیژی ڕووی لە کەمی کردووە بەڵام بە پێی وتەی چالاکوانان و ڕێکخراوەکانی ژنان بوونی شێلتەرێکی هەمیشەی لە ئیدارەی گەرمیان پێویستیەکی حتمیە جوانە جەلیل کەناڵی ڕێگا گەرمیان